سەرکەوتووی کەرکووک ژیانیان پارێزراوە. هیواش دەخوازن کۆتایی بەو جەنگە سەپێنراوە بێ و هەمووان بگەڕێنەوە زێدی خۆیان و با سوودەی و ئازادی دووبارە ژیان دەست پێ بکەنەوە. هاوکات گەنجێکی کوردی نیشتەجێی وڵاتی بەریتانیا بڕێکی زۆر هاوکاری گیاندا ئاوارەکانی نیشتەجێی ناحیەی شوانی سەر بە پارێزگای کەرکووک کە لەڕێی ناوەندی ڕێکخراوە دیموکراتیەکانی کەرکووکەوە بەسەریاندا دابەشکرا. هێزەکانی پێشمەرگەی کوردستان وەک هێزێکی نیشتیمانی تۆکما توانیان زەبەڕوو داعش بشکێن و ڕێگە لە پێشڕەوەکانیان بگرن. ورەی زیاترش بە هێزە ئەمنیەکانی عێراق ببەخشن لە ڕووبەڕووبوونەوەی داعش. خێزانە ئاوارەکانی نیشتەجێی کەرکووک لە کۆبانێ و شنگال و شارەکانی دیکەی عێراقەوە بەهۆی سەقامگیری دۆخی ئەمنی کەرکووکەوە ڕوویان لە شارەکە کردووە. ڕۆڵی پێشمەرگە و ئیدارە و خەڵکی کەرکووک بەرز دەنرخێنن و تەکید دەکەنەوە لە سایەی قارەمانێتی ئەواندا ژیانیان پارێزراوە. دست خوش به ملت کرکوک راج شما را امدخوازن وگرن کوبانی دست پیشمرگان دست و خوش به آج ملت کدگی را امدخوازن وگرن وطن خواه ام بود دست را مازرن دست و گیان خوش به ساعتا گیان خوش به دست خوش به ملت کرکوک خودش و راضی به و ملت خواه را کوبانی را و هزار را دانمه اردمی و جمر اگرن دست خوش به ایم اسپازی کردی بریتانیا دکن او مساعدانه بو کردان آنی هاتن و اسپازی اپیشمرگه دکن و اسپازی خلقی می کردستان دکن هر مساعدی خلقی کردن و آورکان کردانه و اسپازی خلقی کرکوک دکن و مساعدانه بو هر جارن دین سردانه مدکن و مساعده مدن گنجی چی کردی دانشتوی بریتانیا وگ هلویستی کمروی بریکی زوری هاوکاری ڕێخستنەکانی یەکێتی لە وڵاتە کۆ کردەوە و ئەیناوەندی ڕێکخراوە دیموکراتیەکانی کەرکووکەوە ڕەوانەی ئاوارەکانی نیشتەجێی ناحیەی شوان کرد. ئێمە وەکو ڕێکخراوە دیموکراتیەکانی کەرکووک هەڵساین بە دابەشکردنی کۆمەک کە لەلایەن ئاوڕێیەکی بەڕێزی خۆمانەوە کاک سەروەر لە بەریتانیاوە کۆی کردبووە کە لەلایەن هاندەرە کوردەکانی بەریتانیا و هەموو نەتەوەکانی بەریتانیا بەشداریان تیا کردبوو کاک سەروەر گەیاندی ئێمەش توانیمان لە ڕێگەی خۆمانەوە بتوانین ئاوارەکانی ناحیەی شوان کۆ بکەینەوە کە پێک لە ئاوارەکانی کۆبانی و شەبەک و یەزیدی و عەرەب و هەموو لایەنەکانی تیا بوو توانیمان بە یەکسانی دابەشی کەین بەسەریانە بانگەشەمان بۆی کردو ئیتر زۆربەی خەڵکی دانیشتوی بەریتانیا یارمەتی داین و بە تایبەتیش کۆمەڵگای کورد کە KCC پێڵێن بە مەڵبەندی یەکێتی نیشتیمانی کوردستان لە لەندەنە ئەوان شاوکاریەکی باشیان کردین و کۆمان کردەوە هەمومان هێنا بۆ ئێرانە بچک و بگاتە دەستی ئەو ئاوارانی لە کوردستانی عێراقا هەیە و لە کەرکووک هەیە و ئاوارەکانی کۆبانی و بڵین شنگاڵ و عەرەب و یەزیدیەکان هەمووی بەگشتی دوای پەلەمارەکانی داعش بۆ سەر چەند شارێکی عێراق و چەند ناوچەیەکی کوردستان بەهۆی درندەی و پەلەمارە وەحشیگەرەکانی ئەو تاقمەوە خەڵکێکی زۆر ڕوویان لە ناوچە ئارامەکانی کوردستان کرد. لە ئێستاشدا دوای شکستەکانی داعش و کۆنتڕۆڵکردنەوەی ئەو ناوچانەی کۆنتڕۆڵ بوو ئاوارەکان بۆ زێدی خۆیان دەگەڕێنەوە و ئەوانی تا ئێستاش ناوچەکانیان پاک نەکراوەتەوە هیوا دەخوازن ڕۆژێک بێت بگەڕێنەوە نیشتیمانی خۆیان هەناسەی ئاسوودەیی و ئازادی هەڵمژن. بەناز سەعید، کەناڵی ئاسمانی، کەرکووک. فاضل نەبی بریکاری وەزارەتی دارایی عێراق ڕایگەیاند بڕیارە لە ماوەی چەند ڕۆژی